دوایەوەی زەنگەکە لێ دەدا ئازی دەتوت لە چاوەڕوانی سەوزەمیوەکانی بەڵام بە هاوار باش زەنگەکە ئەوە هێڵ ئەوە خەتەکەدا لەو خەتە تێنە پەڕی خەتت هەیە دوای خەتەکە حیساب نیە دوای خەتەکە حیساب نییە لێی نەداوە دەر دوای خەتەکە حیساب نییە لێرە لێ دەدەی دوای خەتەکە لێت داوە بەردەوام بەردەوام بە هەتاسە پێ نەکەوتووە بڕۆ ئافەری پێ نەکەوت ئافەری ئەوە دوو ئەوە دوو نەماوە نەما ئازیتا تەنها لە دوانی داوە چاپلەیەک بۆ ئازیتا دوای زەنگەکە ئاوارکە بینێرە دوو تا ئێستا دوو نیە بینێرە بابێ هەوارکە بینێرە هەوارکە تەواو بینێرە هەوارکە بۆستە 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 بینێرە بۆستە بۆستە هاوارکەم جا دەی هاوارەکەی نە هاوارکە دەی هاوارکە هاوارکە هاوارکەم جا نەما هاوارکە هاوارکە دەی هاوارکە دەی بینێرە هاوارکە ئاو دێر توانی شەش دانە میوەکان شەش دانە ئافەری چەپڵەیەک باو دێر دەی دەی چەپڵە چەپڵە ساموڕایو دێراتەوە لە یاریە یەکەم شانسم نینا لە دووسەیەکیشیان بۆ حیساب نەکردم جوان بۆ حیسابکردم بەس بەڕی خۆم باش ڕۆشتم دەمتوانی باشتریش بم بەڵام شانسەکە نەگەڵم دا نەبوو.